17 ساڵ لەمەوبەر و لە ڕۆژێکی وەک ئەمڕۆدا، مامۆستا عەبدوڵای قەسرێ ئەندامی مەکتەبی سیاسی کۆمەڵی ئیسلامی و چوار لە پاسەوانەکانی لە بازگەی تاسڵوجا بە ناحەق شەهید کران. شەهیدکردنی مامۆستا عەبدوڵای قەسرێ و هاوەڵانی دەستپێکی پلانێک بوو بۆ تێوەگلاندنی کۆمەڵی ئیسلامی لە شەڕ، تا دواتر بە بیانوی تیرۆر لە سەر گۆڕەپانی هەرێمی کوردستان بسڕدرێتەوە. بەڵام حەکیمی و دانایی و دانبەخۆداگرتنی سەرکردایەتی کۆمەڵی ئیسلامی هەر زوو شکستی بەو پیلانە هێنا. مامۆستا عەبدوڵای قەسرێ جیا لەوەی کە بەرپرسێکی دیار و سەرکردەیەکی خۆشەویست و کاریگەری کۆمەڵی ئیسلامی بوو، هاوکات وتاربێژ و بانگخواز و کەسایەتیەکی دیاری کۆمەڵایەتیش بوو. لە پاش مەرگیشی چەندین نهێنی ژیانی خرانە ڕوو کە هەموویان جێی هەڵوێستە لەسەرکردن و ڕاوەستان بوو. ئەوەی جێگای سەرنج بوو مامۆستا عەبدوڵای قەسرێ چوار ڕۆژ پێش شەهیدکردنی لە وتاری هەینیدا باسی کوشتنی بەناحەق دەکات و ئەو ئایەتی قورئان بە نمونە دەهێنێتەوە کە دەفەرموێت ئەگەر کەسێک کەسێ بەناحەق بکوژێت وەکو ئەوە وایە کە هەموو خەڵکی سەر زەوی کوشتبێت. دەستی لە کوشتنی موسڵمانێکدا هەبێ فجزاؤه جهنم عیقابەکەی کوێیە؟ جهنم جهنم خالدا فیها تێیدا دەمێنێتەوە دەو جەهەنەمەدا. مامۆستا عەبدوڵای قەسرێ لە وەسێتنامەکەیدا کە لە شەوی دوانزە لەسەر سیانزەی ئازاری ساڵی 2000 نووسیوێتی، لە خاڵی دووەمی وەسێتنامەکەیدا دەڵێت، داواکارم لە خێزان و ماڵ و منداڵم کە لەسەر ئیسلامەتی بژین و بمرن، هەروەها دونیاش بەکەم بگرن. لە ئێستادا و پاش تێپەڕبوونی 17 ساڵ بە سەر شەهیدکردنیدا وەسێتنامەکەی بەدی هاتووە. جیا لەوەی نەوەکانی مامۆستا عەبدوڵای قەسرێ لە کاروانی پڕشانازی کۆمەڵی ئیسلامی بەردەوامن، بەڵکو لە بواری ئەکادیمیدا خاوەن بڕوانامەی بەرزن لە بەشە سەرتۆپەکانی خوێندنی باڵا. موسلیم عەبدوڵا قەسرێ کوڕە گەورەی شەهیدی سەرکردە مامۆستا عەبدوڵای قەسرێیە و لە ئێستادا لە سەر فراکسیۆنی کۆمەڵی ئیسلامی ئەندامی پەرلەمانی کوردستانە. ئەیوب عەبدوڵڵا قەسرێ کوڕی دووەمی مامۆستا عەبدوڵای قەسرێ لە خولی چوارەمی پەرلەمانی کوردستاندا لەسەر فراکسیۆنی کۆمەڵی ئیسلامی ئەندامی پەرلەمانی کوردستان بوو. هەموو ئەمانە سەلمێنەری ئەوەن کە وەسیەتی شەهیدی سەرکردە مامۆستا عەبدوڵای قەسرێ وەدی هاتووە و وە کوردەواری دەڵێت وەجاخ ڕۆشنە. هەروەها سەلمێنەری ئەوەشە کە کۆمەڵی ئیسلامیی کوردستان حزبێکی بەوەفایە لەگەڵ شەهیدان و خانەوادەکانیان و لە هیچ بارودۆخێکدا دەستبەرداریان نابێت. جیا لەمانەش ئەندامان و کادران و دەنگدەرانی لیستی کۆمەڵی ئیسلامیش بەردەوام چاکە و لێبڕاوی شەهیدەکانی لەبیرە و خانەوادە و نەوەکانیان لەبیر ناکات. نەوەکانی مامۆستا عەبدوڵای قەسرێ مشتێکن لە نمونەی خەرمانی نەوەی شەهیدەکانی دیکەی کۆمەڵی ئیسلامی کە پابەند بە ئاینی پیرۆزی ئیسلام و کاروانی کۆمەڵی ئیسلامین. ڕاستی حەمە ئەمین، کەناڵی ئاسمانی پەیام.